سڵاوتان لێبێ دیارە لە سەنتەری قەزای ناوەندی سۆران پڕۆژەیەکی تەندروستی ئەنجامەدرێ پڕۆژەی هیوای ژیان یەکێک لەو پڕۆژانەیە کە لێرە خۆی لە نەخۆشخانەیەکی 50 قەرەوێلە دەبینێتەوە کارکردنی تێدا بەردەوامە پێشتر کارکردنی تێدا وەستا بوو ئەمڕۆ بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سۆران لە ڕێگای تیمێکیەوە سەردانی پڕۆژەکەی کردووە بە مەبەستی ئەوەی کە ئەوان لە نزیکەوە چاودێری ئەم پڕۆژەیە بکەن کە لێرە لە سۆران جێبەجێ دەکرێت دیارە وەک ئاماژەم پێکرد پڕۆژەکە دەتوانرێت ببێتە هۆی ئەوەی کە هەلی کار بۆ چەندین دەرچووی زانکۆ و پەیمانگا بڕەخسێنێت هەوڵەدەم گفتوگۆ لەگەڵ مامۆستا دلڤان عومەر بەڕێوبەری گشتی وەبەرهێنانی سۆران بکە مامۆستا دلڤان سلااوت لێبێ زۆر سپاس چاودێری حکومەت لە پڕۆژەیەکی وەها لە کەرتی تایبەت چەندە گرنگە ئەگەر بەڵێ تاکید دیارە ئەم پرۆژەی کە دەیبینن پرۆژەیەکی وەبەرهێنانە مۆڵەتەکەی کە 2014 تەندروستی سێکتەرەکەی تەندروستیە ڕووبەرەکەی دوو دۆنمە لێرە ئەو پرۆژەیە پێش ئەوەی ئێمە دەست بەکاربین پرۆژەیەکە وەستا بوو لە کار بەڵام دوای دەست بەکاربوومان و هێنانە کایەوەی بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سۆران ئەمەش یەکێکە لە سوودەکانی ئەوەیە کە دوای بەدواداچووان بۆ پرۆژەی بینیمان کە وەستاوە ئێمە بە ڕێکار یاساییمان گرتوتە بەر لەگەڵ وەبەرهێنەر لەسەر خەت بووین ئێستاوا دەبینین کاری تێدا دەکرێت دوای ئەوەی کە نزیکەی نۆ تاوەکو دە ساڵە دەبوو پێشتر تەواو کرابا، بەڵام ئیشی تێدا ڕاوەستابوو، بەڵام ئێستا بە هیمەتی لیژنەی بەدواداچوون و تەواوی تیمە فەنییەکانی ناو بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سۆران کە لەسەر خەت بووینە وامان کردیە پڕۆژەکە ئێستا بێتە بواری جێبەجێکردن ئیشاڵا لە ساڵی ئایندە دەکەوێتە خزمەتی هاوڵاتیان. مامۆستا دلڤان ئەگەر پێم بڵێی کۆی ئەو پڕۆژانەی ئەگەر پڕۆژەی لەم جۆرە هەبێ لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کاری تێدا ئەنجام نەدرێت ئێوە بە چ ڕێکارێک دەتوانن ئەو خاوەن پڕۆژانە بخەنەوە بڵێم بخەنەوە بەڵێ دوای مۆڵەتی دیارە ئەمە بۆ هەر مۆڵەتێک بەپێی سێکتەری پڕۆژە بەپێی پێکهاتەی پڕۆژە ماوەی جێبەجێکردنی بۆ دادەنرێتن دوای ئەوەی ئەگەر هاتوو لە ماوەی دەستبەکاربوونی ئەم پڕۆژەیە جێبەجێ نەکرا دوو ساڵ یاخود سێ ساڵ کە بۆی دانراوە جا ئەمە بەپێی ڕێنمایی و بڕیارەکانی ئەنجومەنی باڵای وەبەرهێنان کە خودی جەنابی سەرۆکی حکومەت سەرۆکی ئەو ئەنجومەنەیە ئێمە نووسراویان بۆ بەرز دەکەین و داوای ماوەی زێدەجی دەکەین کاتێک کە ماوەی زێدەجی بەپێی ماوەی پێکاتەی ئەو پڕۆژە چەند ماوە کە جێبەجێ بکرێت و ئەوەی کە لەگەڵیشی جێبەجێکراوە ماوەیەکی بۆ دادەنرێت ئەگەر هاتوو لەو ماوەیە هەر تەواو نەبوو بەڵام دەبی بە هۆکار بیتن چەند هۆکارێک هەبی کە هۆکارەکەش ڕاست بکرێتەوە جا دێن ئینزارێک بۆ ئەو پرۆژەیە دەکرانی چەند ماوەیەکی بدرێتێ تاوەکو تەواو دەکرێت ئەگەر لەو ماوەیەش تەواو نەکرا ئەمە بانگی وەبەرهێنەرەکە دەکەین و پرۆژەکە دۆسیەکەی وا لێ دەکەین کە پرۆژەکە بگەڕێتەوە بۆمان و promotion ی بۆ دەکەین دەیکەینە دەرفەتێک دەیکەینە هەلی چی وەبەرهێنان و بانگی چەند وەبەرهێنەرێکی دەکەین و ئەم پرۆژەی دەدەینە دەست. مامۆستا دواین پرسیارم ئەمە ئەبێ ئەو بێگومان پڕۆژەی لەم جۆرە خەڵکێکی زۆر هەیە لە سۆران دەرچوی زانکۆ پەیمانگەیە دەتوانێت سوودی لێ بینێ دانانی کەسەکان بڵێم لەو شوێنە بۆ دۆزنەوەی هەلیکار چەندە گرنگە بە فلتەری حکوومەت تێپەڕێت بۆ ئەوەی کەسەکان لێرە ببنە خاوەن. بەڵێ بە دڵنیایەوە لێرە دیارە بە هەموو پڕۆژەکانی وەبەرهێنان ئامانج لێی ئەوەیە بژانەوەیەکی ئابووری تەواو لە سنوورەکە و لە بە تایبەتی و بە گشتی لە تەواوی کوردستان بەرەو پێشەوە دەبات و هەروەها هەل و دەرفەتی کار لێرە بۆ گەنجان دەڕەخسێنێت بەپێی پێویست لێرە پێویستیان بە کرێکارە پێویستیان بە پسپۆڕی ژمێریارێ بۆ و هەروە کارگێڕی بۆ ئیدارەدانی ئیشەکار و هەروە چەند ئەندازیارێک لێرە ئێمە هەمیشە جەخت لەوە دەکەینەوە بەپێی بڕیارەکانی وەبەرهێنانش کە 75% دەبی دەستی ناوخۆ بی ئەو دەستە ناوخۆیانش دەبی ئەو کەسانە بن کە. کە لە سێکتەری گشتی یاخود تایبەتی لە هیچ شوێنێک کاریان نەبی، بۆ ئەوەی ئەمە کار بۆ زۆرترین ئەو گەنجانەی ئەو سنوورە بڕەخسێنین کە لە ئێستادا بێکارن و خۆیان پێگەیاندووە و دەتوانن لە شوێنێکدا خزمەت بکەن. بەخێربێن سەرچاو، دووبارە سوپاس. مامۆستا دلڤان عومەر بەڕێوبەری گشتی وەبەرهێنانی سۆران لێرە ئەمڕۆ لە ڕێگای تیمێکیەوە سەردانی پڕۆژەکەی کردووە. لێرە خاوەنی پڕۆژەکەشم لەگەڵە کاک حوسێن، سلااوت لێبێت. پڕۆژەکەی ئێوە خۆی لە چی ئەبێنێتەوە، هۆکاری وەستانەکەی چی بۆ گەر؟ بەخوای هۆکاری وەستانەکەی ئەوە بوو چەند فەترەیەک بوو ئەمە لێخۆشبوونی گومرگیمان لۆ دەرچوو بوو ئەوەی زیاتر کێشاوە لەسەر ئەو بڕە لەسەر ئەو بڕیارەی هەتاکو بڕیارەکەمان بۆ دەرچوو هاتەوە و دوای پاشکردنەوەی بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سۆران هەستاین بە دەستپێکردنەوەی پڕۆژەکە ئێستا شۆمان دانایە کە هەتا پڕۆژەکە تەواو نەکەین ڕانەگرین پڕۆژەکە بێ ڕاوەستان دەیلینەوە هەتا خلاص دەکەین ئینشەڵا پڕۆژەکەش بخۆ لە 50 قەلەوێلەی پێک دێتن مستەشفاکە مستەشفایەکی گشتی ڕاستە وەکو وەبەرهێنەر ئێمە سوودمەندین تێدا بەڵام سوودمەندی ڕسمی سەرەکی قەزای سۆر ئیدارەی سەربەخۆی سۆرانە چونکە تا ئێستا نەخۆشخانەیەکی وا لە سۆران نەبووە شتێکی نوێ بۆ سۆران چا دەکەین و ئیشەڵا شتێکی وا چا دەکەین کە لە بەرژەوەندی گشتیدا بێت نەک تەنها لە بەرژەوەندی وەبەرهێنەردا بێت بۆ سوودمەندی مادی یان شتێکی ئەوها چونکە بەشێک لە مستەشفاکەمان هەتا دانا بوو بەشی خێرخوازی بەشێکی بەخۆی بەشێکی گرینگمان دانا بوو کەسانی کە پێویست بن کەسانی کەم دەرامەت بن هەنی بەشێک بیتن تەنها سوودی مادی نەبیتن مەرفەعی گشتی بەکار بێت لە ناوی بەڕاستی ئیدی لەسەر ئەوەشدا سوپاسی وەبەرهێنان دەکەین سوپاسی ئیدارەی سەربەخۆی سۆران دەکەین بۆ بەڕێبەرایەتی گشت بۆ کردنەوەی بەڕێبەرایەتی گشتی وەبەرهێنانی سۆران چونکە فترەیەکی زۆر ماندووبوونێکی زۆرمان هەبوو لەو لەو شار بۆ ئەو شار لەو شار بۆ ئەو شار ئێستاش هەموو ڕۆتیناتەکانمان لێ کەم کرایتەوە و بەخۆی مدەی ساڵێک و نیومان دانایە بە گشتی خلاصی کەین بە تەواوی چونکە ئەجیزات زۆر گرینگە لە ناوی ئەجیزاتی ئەجزاتی گشتی هەیە لە لە دەرەوەی وڵات دەبێ هاوردەی لێرە بکرێتن ئەو ئەجزاتانەش ماوەیان پێویستە تا دەگەنە کۆک و فنیشینەکەی بە ماوەیەکی کەمدا ئیشەڵا خلاصی دەکەین بەڕێزی ڕێزە حوسێن عیسمەت خاوەنی پڕۆژە لێرە ژمارەی کرێکار ڕۆژانە لەم پڕۆژەیە کار دەکەن و بەڕێوبەری گشتی وەبەرهێنانی سۆران باسی لەوە کرد کە پێشتر ئەم پڕۆژەیە وەستا بوو بەهۆی هەندێک ڕێکارەوە دوای بە ئیدارەبوونی سەربەخۆی سۆران و کرانەوەی بەڕێوبەرایەتی گشتی لێرە ئەم پڕۆژەیە دووبارە دەستی پێکردوتەوە خاوەنی پڕۆژەکەش حوسێن عیسمەت ئاماژەی بەوە کرد، ئەوان لە پلانیاندایە کە ئەم نەخۆشخانە 50 قەرەوێلەیە بەشێکی خێرخوازی لێ بکرێتەوە بۆ ئەو کەسانەی کە بڵێم هەژار و کەم دەرامەتن ئەوان دواتر کە لە کاتی کردنەوەی نەخۆشخانەکە ئەو ڕێکارانە بڵاو دەکەنەوە و بەڕێوبەری گشتی وەبەرهێنانیش باسی لەوە کرد سەتا 75 ئەو کەسانەی کە لە کەرتی تایبەت بڵێم کار دەکەن دەبێ دەستی ناوخۆی بن کەسی ناوخۆی بن ئەمڕۆژ هەر بۆیە ئەوان هاتوون لە نزیکەوە سەردانی ئەم پڕۆژەیە بکەن لێرە لە سۆران بە تەوابوونی ئەم پڕۆژەیەش سۆران و سنووری دارەی سەربەخۆی سۆران دەبێتە خاوەن یەکەم نەخۆشخانەی کەرتی تایبەت کە لێرە دەکرێتەوە و بە گوتەی خاوەنی پڕۆژە و بەڕێوەبەری گشتی وەبەرهێنان ئەم پڕۆژەیە هاندەرێک و دەبێتە هۆی ئەوەی کاراسانی زیاتر کە خەڵکێک لێرە بۆ نەشتەرگەری کە لە نەخۆشخانە حکومیەکان نەکرێت دەتوانێت لەم نەخۆشخانەیە بکرێت. بەڵێ.